نشاولاتیان با پروشن بورگرتنی با پی اماری کومیسیونیش لما وی مانگیگ دا 413,890 کس لکرکوک کارتکانیان ورگرتوا کدکات پنجال صد یو کسانی ما فی دنگدانیان هیا باشه یک لو هاولاتیانش که تا ایستا کارتکانیان نه توتوا یان هلا لزانیار یکانیان دا هیا داوه لکومیسیون دکن او چیشانیان با چار سرکت حواتیانی شاری کرکوک بردوامن لسردانی کردنی ناوندکانی توماری دنگدران بمبستی ورگرتنوی کارتی الکترونی دنگدرو بگرنشی دزانن. حواتیانی شارکا بایخ با ورگرتنوی او کارتانه بدن. بو پیوی ببریاری انجمنی وزیران او کارتا الکترونیانا دبیتا بلگی چی رسمی و لسرجم فرمانگکانی عراق دا کاری پیدا کرد. هاوکات بشکل هاولاتیان نگرانن لنهات نوی کارتکان یعنو بونی حالا لزانیارکانی کارتکان داوال لعنی پیوندی دارکان دکن او کمو کرتی و چشانیان با چار سرب کاد من لیرو داوال همو هاولاتیک همو کردیکی بشرف همو کرکوکیک اکم کبین کارتکان یعن ورگرنو برون کاروژی دندان باو کارتانو با سربرزی برون دنگی خویان بدن لبر اوی ام هر کسی والله ام کارتا ورنگده گلی گلی زرنکا لهمو لایکوا هاتینا با حق ما نفوتیه ما فی خومانا وکم خلکانا انتخابات بکین اوی لسر ما نبیکین بان چاوم بس من پیش بیس شو هاتم خیزاگم در چوا نگی خوم در نچوا اترین حق ما نفوتیه حق ما نفوتیه وکم خلکانا ملو على باني وليري وسام تسيم يكم جارك عليه بربو مكتبك هاتش مكتب لاي مرور قراميان تو بويرا اللي شو يس تسيم كلش تاك نام يعني خدو لا باني ومن وين بين جام جاره بين بويرا تا كارم لا اولاتيان ام كارتا ور بغرين تشكن غرين كي تشي تايبتي خو هي بو اي مو بو اولاتاني شاري كركوك ولا دهات و بو معاملات شتج بكار مانديت و داوا كارم بزداري كردن تان ماي شانازي بو خلشي كركوك برابری افیسی کرکوچی کمیسیونی بالای هەڵبژاردنەکان ئاماژە بەوە دەکات تا ئێستا لە 150 هاوڵاتیان کارتەکانیان وەرگرتۆتەوە 413,890 کارت دابەش کراون سەبارەت بەو کەسانش کارتەکانیان نەهاتۆتەوە یاخود هەڵە لە کارتەکانیاندا هەیە دڵنیای کردنەوە کە کار ئاسانیان بۆ دەکەن تا کارتەکانیان بۆ چاپ بکرێت و لەو مافە نیشتیمانیە بێبەش نەبن لە شاری کەرکووک زۆر پرۆسەکە زۆر بەباشی پەرەوە چووە و تا ئێستاش تا ئەمڕۆ زیاتر لە 410,000 کارت تەوزیع کراوەتە سەر هاوڵاتیانە ئەمیش نسبەی لە 150 کارتەکانە و ئەمە ڕێژەیەکی دڵخۆشکەرە چونکە ئەو فترەی دامان نابوو ئێمە تەقریبەن نەگەیشتۆتە مانگێک توانیمانە لە 150 کارتەکان تەوزیع کەین بەسەر هاوڵاتیانە و ئەو فترەی کەماوە لە بەردەممان هیوادارین ئەو 150 کەش کەما و مەسەر هاوڵاتیان شاری کەرکووکە دابەشی کەین ئێمە ئەو ناوانەی کە نەهاتبێتەوە کارتی بۆ نەهاتبێتەوە بە پێی ڕێنماییەکانی کۆمیسیۆن ناوەکانیان تۆمار دەکەین بە شێوەیەکی تایبەت و هەناردەی بەغدای دەکەین بۆ ئەوەی کارتی ئەلەکترۆنیان بۆ چاپ بکرێت جارێکە و لە ڕێگەی کەناڵەکانەوە ڕای دەگەینین کە ئەو کەسانەی کە پتاقەکانیان بۆ دێتەوە سەردانی بنکەکان بکەن بۆ وەرگرتنی پتاقەکانیان چونکە تا ئێستا ماوەیەک ماوە لە بەردەممان ماوەیەکی باشە تا 22/4 ئێمە بەردەوام دەبین لە دابەشکردنی کارت هاوڵاتیان بە پێویستی دەزانن کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان هەوڵی جددی بدات تا ئەو کەسانی مافی دەنگدانیان هەیە لە وەرگرتنی کارتی ئەلکترۆنی بێبەش نەبن تا لە هەڵبژاردنەکانی مانگی نیساندا و لە دەنگدان و دیاریکردنی نوێنەری خۆیان بەشدار بن تای حاجەبڵە کانالی آسمانی کرکوک هر سەبارەت بە کارتی ئەلکترۆنی دەنگدان ژنانی داخوق بە پێویستی ئەزانن ژنان بە بایخەوە لە گرنگی ئەو کارتە بڕوان و ڕۆڵیشی کارە